چون منداڵی خۆت فێرە زمانێک دەکەیت، ئەوجە هەر زمانێکی هەبێت، تایبەت زمانی ئینگلیزی. لەم کورتە ڤیدیۆیە باسی ئەم بابەتە دەکەین لەگەڵمان بن. سلام علیکم و رحمت الله و برکاتو بینرانی کانالی مور لرنی کم کاتتان باش پی خوش حالم که جاری که دیهات موا خزمتان چون مندالی خود فیر زمان انگلیزی دکی زور کس هنه حز دکن مندالی خویان فیر بکن بلام نازانن چون دست پی دکن با پیش اوی باسی انگلیزی بکن دبی بزانی شیوازی فیربونی مندال چونه چون فیرشتگ دبیتن هر منداڵێک شێوازی خوێندنی تایبەتی هەیە بۆ فێربوون. ئەمە بۆ چەند هۆیەک دەگەڕێتەوە. بەڵێ، هۆی یەکەم تەمەن، دووەم شێوازی تێگەشتن یان شێوازی خوێندن، سێیەم کەسایەتی منداڵ. بەڵێ، بابینە یەکەم هۆ، یەکەم تەمەن، کاتی منداڵ لەدایک دەبێت تاکو دو ساڵ تەنها لە ڕێگەی هەستەکان فێر دەبیت. بەڵام لە تەمەنی دو ساڵی سەرەوە تا حەوت ساڵی دەست پێ دەکات و هزر دەکات و تێ دەگەتن. تەنها گرنگی بە خۆی دەدات. بەڵام لە تەمەنی حەوت ساڵی تا دوانزە ساڵی لەم کاتەدا توانای زیاتر هەیە بۆ فێربوون و وەرگرتن. هۆی دووەم شێوازی خوێندن چوار شێوازی سەرەکی هەیە کە منداڵ دەیەوێت فێر ببیتن. هەر منداڵێک شێوازی تایبەتی هەیە. با پێت بڵێن ئەم چوار شێوازانە پێی دەڵێن VARK. هەر پیتێک مانای شێوازێک دەدات. بۆ نمونە پیتی V واتە ڤیژوەڵ لە ڕێگای دیتن فێر دەبیت. بە هەمان شێوە PTI Auditory لە ڕێگای گوێگردن، سێیەم Reach and Write لە ڕێگای نووسین و خوێندنەوە، PTI چوارەم K Construct لە ڕێگای کارلێکردن لەگەڵ بژی. ئەم چوار شێوازانە لە منداڵی فێر دەبیتن. ئەگەر پرسیار بکەیت چۆن بزانم منداڵی من کام شێواز فێر دەبیت یان شێوازی چۆنە، دەبێ هەر چوار شێواز تاقی بکەوە دا بزانی کام ڕێگا زیاتر فێر دەبێت و کام شێواز منداڵەکە حەزی لێیە زیاتر فێر ببیتن. باشە، چۆن تاقی بکەمەوە؟ لێرە پێ دەڵێم چۆن ئەم هەر چوار شێوازانە تاقی دەکەیەوە. بەڵێ، ڕێگای یەکەم وێنەکان پیشان دەدەی. با ئەم وشانە زۆر جار دووبارە بکەتەوە و بڵێتەوە. لێرە تو چاودێری دەکەی و تێبینیەکان هەموو دەنویسی و تا بزانی منداڵ چەند گرنگی بەم تاقیکردنەوە دەکەتن. ڕێگای دووەم لەگەڵ منداڵی خۆی گۆرانیەک بڵێ، گۆرانی فێرکاری. زۆر هەیە لە ئینتەرنێت دەتوانی سێرچ بکەی و ببینی. بە هەمان شێوە چاودێری لێ بکە و پاش بەراورد بکە لەگەڵ ڕێگای یەکەم. ڕێگای سێیەم چیرۆک بۆ بڵێ لە کتێبەکدا بیتن و ئەگەر نەزانیت بخوێنیتەوە ئاسایە تو بۆ بخوێنەوە و بە هەمان شێوە چاودێری بکە و تێبینی بکە چۆن سەرەدەری لەگەڵ ئەم شتە دەکەتن. ڕێگای چوارەم فێر بکە و لەگەڵ یاری بکە. بۆ نمونە ئەگەر لەگەڵ یاری تۆپی پێی بکەی تۆپەکە بگرە پێی بڵێ بۆڵ، یان کاتی شۆت دەکات بڵێ کیک. بەم شێوازە هەموو ڕستە و وشە بڵێ کە ئەو دەکەتن. لێرە تاقی دەکەی و تێبینی لێ وەردەگری و بەراورد دەکەی لەگەڵ تاقیکردنەوانی دی، ئەم هەر چوار ڕێگانی دی. دوای تاقیکردنەوە لێرە بۆ دیار دەبێت شێوازی منداڵەکەت لە فێربوون چۆن فێر دەبیتن. بەڵ ئەگەر بگەڕێینەوە هۆی سێیەم کەسایەتی، کەسایەتی چۆنە؟ کەسایەتی منداڵ بۆ فێربوون. هەندێک منداڵ زۆر کۆمەڵاتین و حەز دەکەن بە گرۆپ یان بە کۆمەڵ فێرە شتێک ببن و هیچ ناترسن هەڵە بکەن، بە پێچاوانەوە زیاتر فێر دەبن. بەڵام هەندێک منداڵی تر دەترسن هەڵە بکەن،
هیچ حزیان لینیه با کمال بین دتوانه بتنه بین شوینکی آرام بله وقت بشه سامان گود با بیرتم بین نوا مدارکان لسه شیواز یعن سه هو فیری زمان دبن یک تمن دو شیوازی خوین دین یا تگشتن سه کسایتی لگل آواده دبی بردوان مدارکان تان هند بدن هندان زور گرنگه روژانه مدارکان تان هند بدن چونک اگر مدار هند ندن هیچ فیر نبیتن و همان شیوه دوباره کردن زور دوباره و سه باره و چهار باره با بکتن زیاتر فیر دبیتن چون من دالکت فیر زمانی انگلیزی دکی باش تک پید بل اگر استی زمانی انگلیزی تو باش نبیتن هیچ کشنی دتوانی من دالکت فیر بکی تنها بر دوام هنگاو تنها هند بده مدالکات فیده بله چون فریده کن یکم دبی روژانه زیاتر لدانشتنیک یعن زیاتر دتون لوانه یک لگل بکی بله اگر 15 خولکش بیت هیچ کشتنیه بله هم روژه زیاتر لدانشتنیک یعن دو دانشتن سه دانشتن لگل بکی یاری لگل بکی دویم یاری لگل بکی یاری لگل مندالکان تان بکن پیدا چونوا لوشکان بکن بلا زور کس هنه به مندالکان دلین مانای شیر چیه یعنی مانای گرگ چیه اما حالایا لیره میشکی لی تک دا چید وشه کردی و انگلیزی لمشکی لی تک دا چیتن هاول بده و نپشم بده همو وشکن اگر خو کارکش بیتن هیچ با کردی ننوزه تنها با انگلیزی بیتن و لرگای نوسین و ویناتی دا بیتن او جایاری زور زوری هیا اگر تنها لی یوتیوب یا گوگل سیرش بکه یاری من دالان چون فرده بین زور یاری لطو دین لیره یاری کردین لگل مندالکان کاتی فیر بون زور گرنگه سیم رگه بو فیل بون لسنینگ واتا گوی گردنه هاول بده چی رو گو مندالی خوب بخوینه و یعنی اگر نزانید هاول بده گورانی بو مندالکت با موبایل بید یا با لپتوپ پیش کشنی یا با تلویزیون گورانی انگلیزی های مندالان زور سود لیده بین اگر خو گورانیش نبید هر اشتگ بید تنها لسنینگ بید که مندالکه گوه بگریتن و برام لیره دبی شتی آسان دست پی بکی با مندالکت ور بگریت و فیر ببیتن لیره گوه گردن لهمویان گرنگ ترا و لگل آواده دبی راهینان زور با مندالکت بکی و هند بدی ام هر دوشتانه زور گرنگن هندان و به همان شیوه راهنم پی بکی روژانه وک بشه سمان گود دبی آرام بگری دبی سبر تبید به هواش مندالکه فیر دبیتن بله لیره دهینه کتایی ام ویدیوه تا ویدیوه که تر خواتان لگل السلام علیکم و رحمت الله و برکاته.